بەڵێ ئازیزان و خۆشەویستانمان ئەمڕۆ ڕۆژی جیهانی یادکردنەوەی قوربانیانی هاتوچۆیە بەداخەوە ناڵێین هەموو خێزانێک بەڵام زۆربەی خێزانەکان زۆربەی ئەم کۆمەلگای ئێمە هەنی کەسێکی هەر هەیە بە ڕووداوی هاتوچۆ یان گیانی لە دەستداوێ یان بریندار بوو یان کەمەندان بوو بێت ئیدی هەر یەکە و بە هۆکارێک لە هۆکارەکان جاری وا هەیە شۆفێرەکە لەوانەیە خەوی لێکەوت بێت و بچێتە سەر سایدی و لە ئەم کەسێک کە گیانیشی لەدەستداوە پابەند بێت و ڕێوشوێنی خۆی ڕۆشت بێت یاخود زۆر جار ڕێگاوبانەکانە تیژڕەوی یەکێکە لە هۆکارە سەرەکیەکانی قوربانیەکان لە وڵاتی ئێمەدا و لە وڵاتانی دیکەش بەو جۆرەیە بەڵام ئەوی کە گرنگە کۆمەڵێک ڕێسا و یاسا هەیە کە هاوڵاتیان پێوی پابەند بن و لەگەڵیشیدا چاکبوونی ڕێگاوبانەکان ڕێگاوبانێکی زۆ زۆر باشمان هەبێت و ئەو کاتە ئەگەر ڕێگاوبانێکی باش و مەزبوط و بێ کێشەمان هەبێت هاوڵاتیانیش هیچ کێشەیەکیان نییە لەوەی کە کامێرای تیژڕەوی دابنرێت و و چاودێری تیژڕەوی یاخود سزای ئەو کەسانە بات کە تیژڕەوی دەکەن. گفتوگۆی ئەم بابەتە دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز کاک هادی هەردی نەوزاد پسپۆڕی هاتوچۆی نێودەوڵەتی کاک هەردی گیان زۆر کاک هەردی بەخێربێی. بەخێربێی. زۆر سپاس. سپاس بۆ ئەم سپاس بۆ دەرفەتە. ئامادەبوون. سپاس بۆ بەڕێزتان. لەبەرچی ڕۆژێکی لەم چەشنە دانراوە بۆ قوربانیانی هاتوچۆ؟ سەرەتا بەیانی بەڕێزتان و هەموو بینەران و بیسەرانی کەناڵی پەیام باش بە بۆنەی یادی ڕۆژی قوربانیانی هاتوچۆ پرسە و سەرەخۆشی خۆم بۆ هەموو کەسانی کە بۆی ئەم ڕووداوانەوە گیان لەدەستێن و هیوای چاکبوونەوەش بۆ هەموو بەڕێزانی کە بەهۆی ئەم ڕووداوانەوە بریندار بوون و هیوای شۆفێرکردنێکی سەلامەتی بۆ هەموو کەسانی کە بەسەر شەقامەکان و شۆفێریەکەن و پیادەڕۆکانیشن. هەڵبەتە زۆربەی بۆنە گرنگەکان لە جیهاندا ڕۆژێکی تایبەتی بۆ دیاری ئەکرێت کە بۆی کە یاد بکرێتەوە بۆی خەڵک بۆ بیر بێنەوە کە ئەم ڕۆژە یادی ئەمڕۆ یادی ئەو ڕۆژەیە خەڵک بۆی کە هەوڵ بین باشتر بین لەو بوارانە بە تایبەتی ڕووداوی نەمانی کەسەکان یا ڕووداوە نەخوازراوە ناخۆشانی کە ڕوئەیە شتێکی باشە بۆ بیرهێنانەوەی خەڵک بکرێت لەبەر خاتری کە هەوڵبین کەمی کەینەوە کەمتری کەینەوە ئەمڕۆش بە لە ڕێی بڵێن نەتەوە یەکگرتووەکانەوە کە لە ڕۆژی چووک ئەمڕۆیان دیاری کردو بۆ ئەو یادە هەموو سێمین سێمین یەکشەممەی مانگی نۆڤەمبەر دیاری کراوە لە هەموو ساڵێکە کە یادی قوربانیانی هاتوچۆ بێت. کاک ئەردی ئێمە لێرە و لەوێ ئامارەکان ئەبیستین و دەوترێت زۆر جار لە وڵاتێکەوە بۆ وڵاتێکی تر هۆکارەکانی ڕووداوی هاتوچۆ ئەگۆڕێت پێت وایە لە هەرێمی کوردستان زیاتر قوربانیانی هاتوچۆ بەهۆ بە چی هۆکارێک ئەبنە قوربانی ئەم ڕووداوانە هۆکارێکی دیاریکراومان هەیە زیاتر لەوانی تر دیار بێت؟ هۆکارەکان ئەتوانین بڵێین زۆرن بەڵام هەمووی دیاریکراون چەند هۆکارێکن ئەوە نییە شتێک کە شتێک بێت کە خەڵک نەیزانانی یا شتێک بێت کە خەڵک فێر نەکرابێ پێشووتر لە هەموو دنیاە ئەگەر بیر بکەینەوە هۆکاری سەرەکی ڕووداوەکانی هاتوچۆ پابەند نەبوونی شۆفێرانە بە یاسا و ڕێنمایەکانی هاتوچۆ دوای ئەوەش ڕیزبەندیەکانی تر یەتە خوارەوە کە بریتیە لە کەشوهەوا کە بریتیە لە ڕەوشی شەقامەکان کە بریتیە لە بینینی ئەو کەسە کە بریتیە لەو پیادەڕوانی کە بەسەر شەقامەکانە ڕۆن کە بریتیە لە کوالیتی و ئۆتۆمبیلانەی کە بەکارهێنرێت یا ئەو کەسە شۆفێری پێواکات ئەمانە هەمووی هۆکارن بەڵام وەکو وتمان سەرەکی ترینیان پابەند نەبوونی شۆفێرانە بە یاسا و ڕێنمایەکانی هاتوچۆ. بەڵێ خۆی کاگەردی تێگەشتن و شاری هاوڵاتیانیش گرنگە ینی بە گوێرەی راپۆرتە جیهانیەکان ئاماژە بەوە دەکات کە لە وڵاتی ئەنی حتمما دو سێ ساڵێک پێش ئێستا ئەمە نازام ئێستا چۆن بێ لە وڵاتی ئەفریقا پلەی یەکەمە لە پلەی دووەمیش باشووری ڕۆژهەڵاتی ئاسیایە ئێمە بەسم ئەم دەوروبەروانی منتیقانی لای خۆمانە بۆچی ئەگەڕێتەوە ئەمە هۆشیاری هاوڵاتی تا چەند گرنگە جەنابت حتمما لە دەرەوە ژیاویت و ینی ئاگاداری دەرەوەی ئەوان چۆن چۆنیە وشیاریان سەبارەت بە هاتوچۆکردن بە شەقامەکاندا؟ بەڕای من فاکتەرێکی سەرەکی هەیە کە من زۆر جار لە بەرنامەکان ئەیڵێم بەڵام نەقدێکی زۆرێتە سەرم ئەویش سزاکانە لە هەموو دنیاە ئەگەر ئێمە سزا لابەرین لەسەر شۆفێران ئەو کام وڵاتەی کاڵی کە زۆر پابندن با بڵین سوید کاڵین زۆر پابندە لەوانەیە لێرە خراپتر دەرچێت لە بەروی سزاکان مەسەلەن ئەگە نەمێنن ڕاستە هاوڵاتیان شۆفێران گلیان لە سزاکان هەیە لە بەخاتوی کە بۆ شەقامەکان بەکارناکە لە خزمەتی هاتوچۆ بەکار ئەوەش مافێکی تەواوی خەڵکەکە قسەیەکات بەڵام ئێمە بابین لە یاسایەکەی بگرین. لایەنە یاساکەی ئەوەیە کە سزاکە ئەگەر زۆر بێت هەر شۆفێرێک ئەمڕۆکە بەسەر شەقامێکا ڕۆ ئەگەر سەرپێچیە بکا و سزاکەی زۆر بێ بە گیرفانیەوە دیار بێت دووبارەی ناکاتەوە وەکو ئەوە وایە کە ئەگەینە سەر ڕووداوێکی هاتوچۆ ڕووداوەکە ئەبینین تەئسیرمان تێکا نەفسیەن لە دوای ڕووداوەکەوە لەوانە چەند کیلۆمەترێک یا چەند چرکەیەک چەند دەقەیەک بە هێواشی بڕۆین پابەند بین لە دواوە بیرمان نەچێتەوە بەڵام مەوزوعی ئیکۆنۆمیەکە لە گیرفانتا هەموو کاتێ لە بیرێتی ئێستا بۆ نمونە ئەو کامێرانی کە دانراوە لە شارە سەیری شۆفێرەکان بکە هەموو کەسێک لای کامێرەکە لە سای 99 خەڵک لای کامێرەکان بە ڕێکوپێکی ئەڕوا تەنها ئەو سەیارانە نەبێ کە بێ سەرەتان یا ڕەقەمێکی حکومی پێوە یا شتێکی پێوە ئەوانە لەوانە جوێنن ئەگینا سزاکان فاکتەری سەرەکیە بۆ ئەوی کە خەڵک پابەند پێ پێوی بە شەرتێک لە خزمەت هاتوچۆیا بێ خاڵی دووەم هۆشیاریە هۆشیاری تەمەکەیان باسی یاسا و ڕێنمایەکانی هاتوچۆکەین بەشی سەرەکی هۆش هۆشیاریە هۆشیاری بێ کە کەسێکە چێتە نووسینگەی کۆفێری شۆفێریە بێ ئەمە هەموو یاساکان وەرەگرێ هۆش ئەبێ هۆشیار بێتەوە لێی کە چۆن بەکاری ئێنێ یەکێک ئەچێتە تاقیکردنەوەیەکەوە بە هەمان شێوەیە ئەم هەموو بەرنامەیە کرێت بەر بە هەمان شێوە زایدەن ینی شۆفێرێک شۆفێرێک نییە ئەگەر لای ڕاست بێ خەڵک سەری ئەبێت کەواتە بەڵام هەندێک کات هەر شۆفێریشەوە هەر سەر هەر ئەو کەسەشەوە بە سەرعیژە ڕوە لە دوای ڕووداوەکە اینجا پەشیمانی لە دوای کەواتە ئەگەر ئێمە وەکو وتمان هۆشیاریمان هەبێت لە زەرەر و زیانەکانی کە چەنە سەختە ئەمە خەڵک باشە بێت یەکێ لە ئەو خاستێپانی کە پێیاڕۆیک لە سوید بۆ دەرهێنانی جازی سایەقی بریتە لە دوانیان بریتیان ئەوەیە کە لەسەر سەهۆڵ لێخوڕی سیارەکەت شوێنەکە دیاری کراوە وەکو شەرت شوێنی تراییە با بڵێین لە بەس سەهۆڵە هەمووی لە وەرزەکانی هاوینە کە سەهۆڵ نامێنێ ڕۆن ئەڕێژن یاخود نیزامێکی تایبەت هەیە سارەکەی ئەچێتە سەر وەکو قاعیدەیە کە بەرزەکرێتەوە بۆی سارکە بخلیسکێ ئەمە تەنها ئەوەیە کە ئەو خەڵکە کە لە کاتی خلیسکانی سیارەکە reaction ی ئەم کەسە چۆن چۆنیە بێت بۆیە کە نەشڵەژێت ئەمە فێر ئەبێ کە لەسەر بەفر تۆ ناتوانی زۆر سەری لێ بخوڕی چونکە لە بەسیترین شتا سیارەکە تووشی ڕووداو ئەبێ. ئەوەی دووەمیانەوێ بریتیە لە دەرسێک محازەرەیەکی سێ سەعاتی کە دانیشێت ئەو کەسە خۆی کە داوای جای ساخر یاخود ئەگەر کەسێک هەبێ وەکو مامۆستایەک لەگەڵیا بێ لە نووسینگەکانەوە نەبێ کەسێکی خۆی بێ ئەویش دانیشێ لەگەڵیا فێر ئەکرێت و چەند وێنە و ڤیدیۆیەکی پیشان ئەدرێت لە ڕووی مەی خواردنەوە و لە ڕووی مادە هۆشبەرەکان و لە ڕووی خێرایی و لە ڕووی ئەو شتانەی کە بێتە هۆکاری هاتوچۆ. کاک گەردی لە ڕووی جۆری ئۆتۆمبێلەکانەوە ئێستا زۆربەمان حەزمان لێیە بۆ نمونە ئۆتۆمبێلێکی گرانبەها و خاسەتەن گەنجان حەزیان لە وەرزشیەکانە بەڵام بمانەوێ نەمانەوێ جۆرەها ئۆتۆمبێل بەکاریەت ئێستا وای لێهاتووە هەندێک ئوتومبێلمان هەیە بڕاوەیە هەندێکمان هەیە ینی ئوتومبێلێکن یەنە سەر جادەکانەوە کە ئەبینی ئەمانە سەلامەت نین بۆ لێخوڕین ئەم جۆرە لە ئوتومبێلانی کە هەن لەسەر جادۆبانەکانە کاریگەری هەیە لەسەر ڕوودانی ئەم ڕووداوانە؟ هەڵبەتە بە شێوەیەکی گشتی ئەگەر باس کەین ئۆتۆمبێلەکانی کە یەنە هەرێمی کوردستان و عێراقەوە ئەوەی کە بە یاسایی داخڵە بێت ئەوانە بڕوا ناکەم هیچ کێشەیەکیان هەبێ چونکە بە quality control ە ئەڕۆن هەموو ئەو یاسایانی کە یاخۆ خاڵانی کە پێویست دەکات چێک بکرێت چێکەکرێتەوە ئەڕۆن بەڵام ئەو ئۆتۆمبیلانی کە بە ناسایی یەنە ناو هەرێمی کوردستانەوە یاخود هەندێک کەس هەیە کە بۆ نمونە لە ئەوروپا یاخود لە شوێنە گەڕێتەوە ئۆتۆمبیلەکەی بە یاسایی داغڵە کات بەڵام ئەو ئۆتۆمبێلانەی کە ژمارە ناکرێن، ڕەقەم وەرناگرن یاخود تەسجیل ناکرێن بە زمانی خۆمان، ئەوانە ئەمێنێتەوە دوایی کەسەکە لێرە بەجێڵێ و ئیتر بەبێ سەرەتا ئۆتۆمبێلەکە ئەفرۆشێ. ئەمانە لەوانەیە کارێکی گەورەی هەبێ لەسەر ڕەوشی شەقامەکانمان بە شێوەیەکی گشتی. بەداخەوە ئەم سێ چوار ڕۆژەی پێشوو توانم چوار ڕۆژ لەسەر یەک لە بینی گوندی ئەڵمانی و خەسخانەی فاروق لەوێ نە بەستەڵەکە و نە سارد هیچ شتێک نەبووە ینی چەند چوار ڕوودا و لەسەر یەک هەر شەو ڕووداوێک ڕوویە ئەخیریان من خۆم ئەگەڕامەوە لای گوندی ئەڵمانیەوە ئەو دەقەی ڕووداوەکە دیار بوو ڕووی یابوو کەسێکم دی لەسەر ئەرزەکە کە زۆر ناخەژێن بوو لەگەڵ دوو ئافرەتی کەش لەولاوە دوای لە هەواڵەکانە بیستم کە سێ کەسی بیانی بوون لەمانی کە هاتوون لێرە کارەکەن دوو ئۆتۆمبیل مسابقەیان کردووە بۆتە هۆی کە لێکێ لەم لەم بۆ ماتۆڕیان ناوە کا کەسەکە پیاوەکە وەزی زۆر خراپ بوو وەکو باس کرا ڕاگەاندنەکانە دوو تۆمبیلەکە ژێکیان وەستا بوو تریان نەوەستا بوو ڕۆشت بوو ئەوەی کە لە ماتۆرەکەی هەبوو ئەوەی کە نەوەستا بوو. یەکێ بوو لەو ئۆتۆمبێلە بێ سەرەتایانەی کە ڕەوشی شەقامەکانیان ناڵم هەموویان ئەتوانین بڵێین کەمینەیەکیان بەڕاستی ڕەوشی شەقامەکانی سلێمانیان ناخۆش کرد و خەڵکێکی زۆر گلەییان لێ ئەکات و لێرەوە هیوادارم ئەو کەسانەی خاوەن ئۆتۆمبێلن دڵیان هیچ نەکات لە من لەبەری من زۆر کات بەپێی یاسا پشتگیریان بووم بەڵام ئێمە ئەڵێن بەشێکی کەمیان هیچ حسابێک نە بۆ یاسا نە بۆ خەڵکی کە ئەپەڕێتەوە نە بۆ ینی سیرەکە لەوایە کە کەسێک کە ئۆتۆمبیلێکی پێیە کە بە هەموو شێوەیەک یاساییە مۆڵەتی شۆفێری هەیە سیارەکەی مەرجی توند و تۆڵی تیایە و فەحس کرێ هەموو ساڵێک بڵێن بێسەرەتا نییە هەموو ئەوەلیاتی لە دایرەی بەڕێوەبەرایەتی هاتوچۆ هەیە سیارێکی باشە خۆی پابەندە بە هەموو یاسا و ڕێنمایەکانەوە لە کامێرەیەک شتێک لەوانەیە ئاگادار نەبێ لەوانەیە شتێک نەبێت لە کامێرێک گەدری یاخود ئەیوەستێنن لەبەر پەردەیەک یاخود لەبەر شتێکی بەسیت غەراماکرێ بەڵام ئۆتۆمبیلێک شۆفێرەکەی مۆڵەتی شۆفێری نییە، ئۆتۆمبێلەکە بێ سەرەتایە، ئەسڵەن شیاو نییە بۆ لێخوڕین، بڕاوەیە یاخود مەحەوەرە یاخود ئەم شتانەیە، یانی هیچ یاسایەکی تیا نییە لە چوارچێوەی ئەم ئۆتۆمبێلە بە شۆفێرەکەشیەوە. خۆشی پابەند نابێت. نایاساییش دەکات. بەڵێ. و کەسیش نییە محاسەبەی بکات و غەرامەیەکی بکات. وەڵا تەوەری دووەممان کاک گەردی کاک بەهمەنە بەڕێوەبەری هاتوچۆی ناو شار حەتمەن ئەو بابەتانەی هەمووی پێ ئەڵێم یانی من خۆم زۆر جار زۆربەی کا بەهۆی ئیشەکەمەوە شەوان یەمەوە یانی جاری وایە تۆ شەست ئەڕۆی احتیادی یانی ئەم ئۆتۆمبیلە بێسەرەتانی لە ناکاو کیفە ئەکا بە تەنیشتا یانی من ئەگەر لە لەحزەیەکا ئاگام لە خۆم نەبی یەک تۆز دەسمەها ئینسانە بڵێم با بڕۆمە سەرەوە سای دەولا ینی کارەسات ڕوئەیا بەڕاستی و بە تایبەتی تر لە کاتی بانگەشەیە ئەم ئۆتۆمبیلە بێ سەرەتایانە زۆر زیاتر بوون لەبەرەوەی کە نەرمییەکە بوو لۆگۆ و ینی وێنەی سەرکردەیەکی هەڵواسی بوو ئیدی ینی لانێ محاسبە نەبێت تاوەکو ئەومە ئەوە تەواو بێت زۆر زۆر زیاتر بوو ینی زۆر ئەو تیژڕەوی و ئەو پێشکەوتنی ئۆتۆمبیلانە ینی زۆر جار باسەکرێ دوای نزیک بە دوو کاتژمێر دووی شەو پێشبڕکێ ئەکرێ لە شەقامانەیە تۆزێک شەقامەکە چۆڵە بێ. خۆی ئەم ئۆتۆمبێلانە کە لەوانەیە لە زۆر بەرنامەیە باس کرابێت و تاوتوێی لەسەر کرابێت ڕێزم بۆ کاک بەمەن بەداخەوە ئەڵێم کە لەوانەیە هەندێک کات ئەوان بە حوکمی وەزیفەکەیان ناتوانن هەندێک لێدوان بن لەبەر خاتری بە حوکمی بۆی کە مۆزەفێکن سەر بە وەزارەتێکن هەندێک شتر لەسەریان ئەکەوێت بەڕاستی دەسەڵاتی ئەوان نییە هەندێک شت بکەن چونکە ئەوان کارمەندێکن لە بەڕێوەبەرایەتی هاتوچۆکان سەر بە وەزارەتی ناوخۆ هەتاکو لەسەرەوە بە یاسایەک بۆی دەرنەچێ ئەم ناتوانێت محاسبەی هیچ کەسێ بکات و لە هەمان کاتە ئەم ئۆتۆمبیلانە بێ سەرەتان یعنی لە کامێرا ئەدر کەس نازانێت کامەیە وەکو وتم ئەو شەوە ئەو ڕووداوە ڕوویاوە ناتوان ئۆتۆمبیلەکە دۆزنەوە دوای دە دەقەی تر ڕەقەمێکی لێ بەستێ و ئەڕوا ئەمە پێویست دەکات بە یاسایەک وەکو چۆن پێش هەڵبژاردنی هەرێمی کوردستان یاسایەک دەرچوو هەموو ئۆتۆمبیلەکان کەس نەوێرا بێتە دەرەوە لە هیچ شوێنێکی کوردستانە ئەبێ یاسایەکی وا دەربکرێ من ناڵم ئەو هەموو خەڵکە زەرەرمەند بێ ئەتوانن بە شێوازێک بە میکانیزمێک کارێ بکەن کە ئەم ئۆتۆمبیلانەش بتوانن ئەوەی کە شیاو بێت لەسەر شەقامەکان. هەڵبەتە من هیچ کاتێ لەگەڵ ئەوەیا نیم ئۆتۆمبیلێک محەوەر بێت یاخود موسی پێڵێن وابزانم یاخود بڕاوە بێت هیچ کاتێ من لەگەڵ ئەوەیا نیم ئەو ئۆتۆمبیلانە بێنەوە سەر شەقام. ئەو ڕووداوی کە تۆزێ پێش ئێستا باست کرد کە لە درەنگانێکی شەوە ڕوویا سێ گەنج بوونە قوربانی ئەویش بۆی و سیارەکە بڕاوە بوو وەکو بیستمان بۆی ئەوە کە وەزع ڕوویا کەواتە ئەم ئۆتۆمبێلانە ئەبێ کارێ شتێکی وا بکرێت کە یاسایەکیان بۆ دەربکرێت ئیتر تەواو لەبەرئەوەی لە هەموو دنیاە کاتێک کە یاسایەکی تازە دروست دەبێ کاتێک کە شتێکی تازە دروست دەبێ ئەبێ کۆمەڵی خەڵک هەبن زەرەرمەند بن ئەم کەسانە کە ئەم ئۆتۆمبێلانیان کڕیوە لاو بیدایەتەوە زانیویانە کە ئەم سیارە بڕاوەیە کە زانیویانە ئەم سیارە بە ناقانونی داخڵ بوو ئەم سیارە بەم شێوەیە بووە کەواتە بێت چاوەڕێی ئەو زەرەرەش بکەی کە ئەو زەرەر لێ بکەی لەوانەیە ماوەیەکی تر بۆ نمونە نیزامێکی تەلەڤیزیۆنی شێوازێک بێتە پێشەوە پێویستی بە کارمەند نەمێنێ ڕۆبۆتە بێنێ ئەو کاتە لەوانەیە ئێوە بێ ئیش بمێنەوە ئێ خۆ ئەمە مانای ئەوە نییە ئێوە هەستن مزاهرە بکەن و بڵێن وەڵا ئێمە نابێ بێ ئیش بمێنەوە ئەوانە چونکە لە بەخاتری کەواتە پێویستە کە یاسایەکی بۆ دابنرێ بۆ ئەم بەڕێزانە ئەو سیاری هەموو کاتێ من وتومە ئەو سیارەیە هەموو لەم سیارە مستە مەرجەکانی دوون تۆڵیەوە ئەگەر لە مەرجی توند و تۆڵی دەرچوو با یاسایەکیان بۆ دەرکەن. تەجیل بکرێن و ئیتر تەواو ئەوە نەمێنێ کە بێ سەرەتا بن. بەڵام بەداخەوە وەکو جەنابیش وتت بەهۆی ئیتر هەندێ بانگەشە و هەندێ دەنگ کۆکردنەوە و کە بەداخەوە ئەڵێم زۆر شت هەیە ئەکرێت وەلا ئەخرێت و خەڵکیش زۆر زەرەرمەند دەبێت لەسەری. کاک هەردی کاتێک باسی قوربانیان ئەکەین نابێ ئەوەمان بیر بچێتەوە کە کەسانێک هەن لەم ڕووداوانەیە ڕەنگە ئەندامێکی جەستەیان لەدەست بن ببن بە کەم ئەندام ئەم زەرەر و زیانانەی کە ئەگات بە هاوڵاتی چین یانی تا چەندێک گرنگە شۆفێر هۆشیار بێ کاتێ تۆ بە نایاسایی جوڵەیەکەکەی لە شەقامدا بیر لەوە ناکەیتەوە کەسێک کە پابەندیش بێ یانی سێرەکەی زیانمەند دەبێ و ئەوە بێ بە قوربانی ئەم ڕووداوانە. ئەم بیرکردنەوانە تا چەندێک گرنگە ئێمە وشیاری بڵاو کەینەوە تا ئەوەی کە ئەم ڕووداوانە کەمتر بن و قوربانیانیش کەمتر بن؟ خۆی زۆربەی ڕووداوەکان کە ڕوو ئەیا ئەگەر لە نێوان دوو ئۆتۆمبێلا بێت حەتمەن خەتای ئۆتۆمبێلێکیانە زیاتر وەک لەوی تریان. هەندێک کات هەیە خەتای ئۆتۆمبێلی با بڵێین دووهەمیان هەر خەتای نییە کەسێکەوە بە ئاسا بەسە ئاسایە ڕۆ یعنی چەندین جار دیومانە هەر لەم ڕۆژانی پێشوا بوو لەسەر بازنەی مەلیک مەحمود تەکسیەک بوو یا ساریش تر بوو نازام لەم بەریش جادەکەەوە هەر ئەو فڕیوە چۆ ئەو بەری جادەکە بەستۆ شۆستەکە وێ بە ساریش ترە بە تەکسیش ترە تەکسیەکەی کە لەو بەرەو هیچ زەمبێکی نییە لەبەرەوە هەموو کەسانە پێویست دەکات کە وەکو وتم سزاکان زیاد بکرێت بەش مەرجێک لە خزمەتی هاتوچۆیا بەکار بهێنرێت مافی وەرگرتنەوەی مۆڵەتی شۆفێری هەبێت لە کاتێکا هەبێت کە ئەگەر یەکێک مۆڵەتی شۆفێری پێ نەبوو نەوێرێ سیارەکەی لێ بخوڕێ چونکە ئەمڕۆ زۆر کەس هەیە ئەیبینن کە با بڵێن مۆڵەتی شۆفێری پێ و سیارە لێ خوڕێ من دوێنێ پێرە لە کەناڵێکی لە کەناڵەکان کەناڵە بەناوبانگەکانی هەرێمی کوردستان کەسێکیان بانگ کردبوو کە دوای چەند ساڵێکی زۆر مۆڵەتی شۆفێری وەرگرتووە. بەڵێ بەڵێ بینەری بووم. بەڵێ لە 2014 وە خەریکە تازە وەری گرتووە. بەڵام ئەو کەسە بەڕێزە باسی ئەکەی من لە 2002 وە سەیارە لێخوڕم. ئێمە جۆرێکە لە شتێکی نایاسایی کە بانگەشەی بۆ ئەڵێ سەیارەی گەورە لێخوڕم ئەڵێ لە خەت سەیارەم لێ خوڕیوە ئەڵێ وام کرد کەواتە بەس مۆڵەتەکەی نەبووە. مۆڵەتەکەی نەبوو کەواتە سەیرەکە لەوایە کە تۆ چۆن سەیارەیەکی خەت لێ ئەخوڕی چۆن خەتێک ئەیی بە کەسێک بە تەکسی یانی خەت چییە تەکسی چییە گیانی هاوڵاتیانە ئێ خۆ کەسێک هەیە تەکسی چی پێ لە خۆی نابێ بێ تەکسی چی پێ بێ ئەبێ مۆڵەتی شۆفێری گشتی هەبێ چونکە لەبەرەوەی هەر تەنها ئەوە نییە سەیارە لێ خوڕین چەند ڕێکارێکی تری هەیە یاخود لە خەتێکابی چۆن مۆڵەتی شۆفێری و نەبێ ئەمە کار لەواکە کە خەڵک گوێ ناتێ تاوان کوێ گشتی ئەم هەموو هەڵانی کە باسیەکەین لە نەبوونی لێپرسینەوەیە لە کەمی سزاکانە لە جوێنیان بە شەقامەکانە لە مەسەلەن ئەم پێین با باسی یەکتر بڕی کۆباهین یەکتر بڕی ئارام با باسکەین بۆ یەکێ لە نمونونەکانە یاخو یەکتر بری فاروق وابزانام ناوێکی کەوی شانەوەی ناوە ئەمە ماوەی شەش مانگایە مابینین بەلە هەفتی جارێک ڕووداوی هاتوچۆ کەواتە ڕێزم بۆ هاتوچۆ سلێ هاتوچۆی سلێمانی ئێ نابێ بێن کەشفێکی ئەم شوێنە بکەن شتێک دابنێن لەوەی کە ئیتر وردە وردە ئەم ڕووداوانە کەم کەمە هەڵبەتە سەبەبێک هەیە هەڵبەتە سەبەبێک هەیە و ئەوەنە لەم شوێنە ڕووە سەبەبەکە چییە سەبەبەکە لاوانی ئەو با بڵێن پێچەی کە دروست بوو تایە ئەو خێرایی ئەو شەقامە لەگەڵ تەسکی جادەکە و ئەو قەراغی کە بۆی دروستکراوە هەڵبەتە دیارە گونجاو نییە بۆ پێچەکە شت زۆرە ئەتوانن مەسەلەن خەتەکان هەیە کە لە جادەکان درێ ڕەگ لە دروستەکە ئەتوان کامێرێکی هاتوچۆ دانێن لەویا ئەتوان خێرایی کەم کەنەوە لەویا ئەتوان شێوازێ بکەن کە ئەم هات ئەمە کەم بێتەوە هەموو لە هەموو دنیاە بەم شێوەیە کاتێک کە ڕووداوێکی هاتوچۆ یا چەند ڕووداوێکی هاتوچۆ لە شوێنێکی دیاریکراوە ڕووەیە کەواتە هەڵەیەک هەیە ئەم شتە لێرە ئەندازەی هاتوچۆ کارەکەی ئەوەیە کە ساڵانە ڕیزبەندی هاوینەکان بکات ڕووداوەکان لە شوێنەکانە زۆرترین ڕووداو کە لە شوێنێکە ڕوویا بە کەواتە هەڵەیەک هەیە کەواتە ڕاستە ئێماڵین هەڵی شۆفێرە ئەبێ هێواش بڕە بەڵام تۆ لە شوێنەکە شەست داناوە بۆ ئۆتۆمبیل بڕە شەست گونجاو نییە بۆ شێوەیە کەواتە هەڵی تۆشە کە ئەمەو نەکردووە یاخود مەسەلەن نەبوونی هێڵکاری شەقامەکان یەکێ لە هۆکارە سەرەکیەکانمانە بەڕای من هێڵکاری شەقامەکان یەکێکە لە هۆکارە سەرەکیەکانی ڕووداوی بە تایبەت لە شەقامەکانی دەرەوەی شار ئەگەر سەیری خەتی دەرەوەی شار بکەین لە دوای دوکانەوە لە ڕێی خەلەکان و تر تاکو ڕات و ڕان نزیک ڕانی و لەم لاشە تاکو سماقوڵی و گۆمەسپانەوەمانە. هێڵکاری شەقامەکانمان نییە، شەقامەکان بچووکە، لە وەرزی بارانبارینە خۆڵەکە و شەقامەکە بێ بە یەک، شۆفێر نایبینێ، لە هەمان کاتە کە هێڵکاری هەبوو کە سەیری پێشی خۆ دەکەی تۆ تایەکانی سەیارەکەت لە ناو لە ناو هێڵەکایە کەواتە تۆ لە سنووری خۆتا شۆفێریەکەی شۆفێرەکەی بەرامبەریشە بە هەمان شێوەیە کەواتە لێرە لەوانەیە ڕووداو کەمتر ڕووبا خۆزگە هەموو شەقامەکانمان وەکو ئەم شەقامە تازانە بێت کە پێش بانگەشەی هەڵبژاردن بانگەشەی بۆ کرا و کرانە و ئەگەر با لە باشماخەوە هەتاکو زاخۆ ببێ بۆ شەقامانی کە لە گۆمەسپان و کەسنەزان و ئەوانە پێش هەڵبژاردن ڕایان کردووە با هەمووی وا بوایە بزانین ڕووداوی هاتوچۆ چەند کەمە بوو. ڕاستە کاریگەری هەیە یان کاک گەردی ڕێگاوبانەکان بەڕای جەنابت؟ کاریگەریی سەرەکی هەیە چونکە ئەگەر تۆ سەیری شەقامەکان بکەین ئێمە کاتێک کە شۆفێری ئەکەیت ئەبینی کە لەوانەیە لە دە شۆفێرا شۆفێرێک بە شێوازێکی خراپ بڕوا. ئێستا بۆ کە ڕووداوی هاتوچۆ لە ڕێی دوکان زۆر زۆر کەم بۆتەوە لەبەرئەم کامێران دانراوە خەڵک پابەندە بە کامێرەکانەوە زیادی هێڵکاری جادەکانمان هەیە و دوو سایدیشە ئەم بەریش هەیە و ئەو بەریش هەیە هەرچەنە ڕووداوی هاتوچۆ تۆ ناتوانانی سفری بکەیتەوە لەبەر خاتری کە ئێمە مرۆڤین و هەڵەش ئەتوانین بکەین و لە هەموو دنیا وڵاتێکی وەکو سوید بەو پەڕی یاساوە لە ساڵێکا 220 بۆ 250 کەس گیان لە دەستیان پرۆدەوەی هاتوچۆوە کە هێڵکاری شەقامەکانیشی هەیە و کە خەڵکیش پابەند نەبێ و بەڵام لە بیریشمان نەچێ وڵاتێکە 10 ملیۆن کەسی تایە 1860 کیلۆمەتر درێژە کەشوهەوایەکی زۆر خراپی هەیە لە ساڵێکە شەش مانگ بەلایەنی کەمەوە بەفرە و سەهۆڵبەنانە و ساردە ئەو ڕێژەی کە باسیەکەی 200 کەس ئێستا لە بۆ 2030 بەتەمان بیهێنە سەر 130 کەس لە کوێ کاکە؟ لە سوید. یانی کۆی سوید هەموو وڵاتەکە؟ کۆی دە ملیۆن کەس کۆی تەقریبەن حەو ملیۆن هەشت ملیۆن سەیارە کە لەو وڵاتایە لە ساڵی 2024 232 کەس 2023 وازام 232 کەس مردووە لە 2024 213 کەسە و 223 کەس یان 13 کەسە لە 2025 ئەیانەوێت لە بینی 200 بۆ 210 کەس بێ لە 2030 ئەیەنە سەر 130 کەس لەبەرەوەی پرۆژە یاسایەک هەیە لەوێ کە من خۆم کاتی خۆی کە لە سوید خوێنم بڵێن نامەی تەواوکردنی خوێندنەکەم لەسەر ئەوە بوو پێ وترێ zero vision ئەمە لە 2007 ئەم پرۆژاسە دانراوە سوید زۆر کاری پێکە هەوڵی پێەیە UN داوای لێکردو نەتەوە یەکگرتوەکان بەڕسمی کە هاوکاری هەموو وڵاتانی دنیا بێ بۆ ئەوەی کە بتوانن ڕووداوەکانی هاچۆ کەم کەن و قوربانیان کەم کەنەوە هەدەفی ئەم پرۆژەیە ئەوەیە کە نەمانی مردن و کەمکردنەوەی بریندارە سەختەکان. بە هیوام ئێمەش لێرە بتوانین کە پرۆژەیاسایەکی وا دابنێین، پرۆژەیاسایەکی تۆزێ درێژخایەن لایەنی کەم پێنج ساڵە بێت کە حکومەتی هەرێمی کوردستان هەستێ بەو کارە، خەڵکی شارەزا و خەڵکی پسپۆر و خەڵکی مەعنی هات بەڕێوبەرایەتی هاتوچۆکان بە پێ و داتانی کە هەیانە وەزارەتی ناوخۆ ئەمانەی تیا بن بۆی کە بتوانین چاکسازیەک لە هاتویا بکەین چونکە بەڕاستی بڵم ئەوەنی من ئەم دوو سێ ساڵە هەستی پێکەم تەواو ڕەوشی هاتوچۆ ئیهمال کراوە تەواو. کاک هەردی بێینە سەر باسی قوربانیان، پێت وایە مامەڵەی میدیا لەگەڵ ئەم ڕووداوانەی هاتووچۆیا چۆنە؟ یانی جاران ئەگەر هەواڵێکی هاتووچۆمان ببیستایە یەکسەر داچڵەکین، بەڵام هەستەکەم ئێستا زۆر ئاسایی بۆتەوە، یانی جۆرێک ڕۆماڵ ئەکرێ هێندەی گرنگی بە چیرۆکەکە ئەیەن و ها جوڵاندنی هەستی بەرامبەر هێندە گرنگی بە لایەنە وشیاریەکە و دەست خستنە سەر هەڵەکان نییە کە ئیتر ئەم ڕووداوانە دووبارە نەبێتەوە. سۆشیال میدیا و یاخود میدیا بە شێوەیەکی گشتی کارێکی زۆر زۆر گەورە ئەبینێ لە هەر بابەتێکا ئەگەر ئێمە بمانێ بیگەین بە خەڵک بە تایبەتی لەم ڕۆیە جاری جاران با بڵێن هەشتاکان توانین بڵێن کە کەمێک لە بیرمە من نەوەتەکان سەعاتێکی دیاریکراو هەبوو بۆ هەواڵەکان ئەم سەعاتە دیاریکراوە خەڵک دانیشت لەویا هەواڵی 20 یاخود ئەگەر کەسێکە بۆی ڕووداوێکی هات چۆ گیانی لەدەست بایە بەرنامەیەک هەبوو لە تەلەڤزیۆنی بەغا دوو کەناڵ هەبوو کاتی خۆی کەناڵێکی کوردی و کەناڵی بەغایان پێوت. بەرنامەی وازە مروری ناو بوو شتێکی وا بوو هەفتەی یەک ڕۆژ هەبوو خەڵک داینیشت بە دیاریەوە سەیری کرد یعنی خەڵکی زۆر زۆر داینیشت بە دیار و سەیری کرد ئێستا ئێمە ڕۆژانە لەوانەیە بڵم وەکو چۆن تەلەفونەکەمان کاتێک کە سەیری application ێکی سەری فەیسبوک یا سەیری ئاوا پەنجێکی ئینتە خوار و update بێتەوە ئێمەش بە هەمان شێوە ئێستا ئەتوانم بڵم هەموو چەند دەقە جارێک update بینەوە لەوانەیە مەگەر ئێستا لە بەرنامەیەکە دانیشتون کامێرە بەرامبەرمانە کەمتر بەدەستمانەوە مۆبایلەکە ئەگینا ئەم ڕۆژانە خەڵک ئەبینم شۆفێری ئەکات و لەکەڵ شۆفێریە مۆبایلەکەی بەدەستەوەیە یعنی ئیتر یا بەڕێزێکە snap ئەکات و سناپەکەی بڵاوەکاتەوە یاخود سەیری ئینستاگرام و ئیتر فەیسبوک ئەمانە ئەکات ئەمانە ئێمە کەواتەین ڕۆژانە هەموو دەقەیەک ئێمە لەگەڵ ئەم ساتاین لەگەڵ ئەم جیهازین لەگەڵ ئەم هۆشیاریین بەڵام سوودی لێ وەرناگیرین بۆ لەوانەیە ئەداکان فەرقی هەبێت ئەمڕۆ کە ڕووداوێکی هاتوچۆ ڕووەیە لەگەڵ ڕێزما بۆ هەموو کەناڵەکان کێ ئازایە زووترین کەناڵ بگاتێ و بڵاوی کاتەوە ئیتر یا کەناڵی تەلەڤیزیۆنی یا کەناڵی social media ی بێ ئەم کەسێک کە ئەچێتە ئەوێ چەندێک professional ە لە ئیشەکەی خۆی چەندێک شارەزای هەیە لە ئیشەکەی خۆی یعنی پەیامنێری وا هەیە لەگەڵ ڕێزما ئەچێتە سەر ڕووداوێکی هاتوچۆ سێرەکەی کەسەکە کەوتووە بە ئازارەوەی ئەچێ پرسیار لەوە کات یاخود لە چەند کەسێک وەری ئەگرێ بۆ نمونە دوای قسەی ئەم کەسانە بڵاو بن کە لەوانە قسەی کەسەکان ڕاست نەبێت کام لە کەناڵەکان کەسێکیان هەیە شارەزا بێت لە بواری هاتوچۆیە بینێرێتە سەر ڕووداوەکە و هێڵکاریە بک بۆ ڕووداوەکە من تاکو ئێستا نەمدیوە هیچ کام لە کەناڵەکان کەسێکی professional هەبێ لەو بوارەیە کە لە بواری هاتوچۆ بێ هەم لە ڕووی یاساییەوە هەم لە ڕووی هاتوچۆوە کە چووە سەر شوێنێکی وا یاخود شەرت نییە ئەم کەسە پەیامنێر بێ با کارمەندێکە هەبێ بچێتە سەر شوێنەکە ئەو کاتە بە شێوەیەکی زانستی لەوانە بتوانێت باسی ڕووداوەکە بکە وەک لەوەی کە بچین چکە تاکو مرورەگات و تاکو هێڵکاریە کرێتۆمانە زۆرە بێت کاتەکە زۆر باش بێت. زۆر سپاس دەکەین کاک گەردی نەوزاد پسپۆڕی هاتوچۆی نێودەوڵەتی یەخوا بەخێر بێی سپاس بۆم دەرفەتە. سپاستان سپاس بۆ ئەکەم زانیاریەکان. پەیامی ئەخیرم هەرەوەیە کە هیوادارم هەموو کەسێ پابەند بێ ان شاء اللە. چونکە ساڵانە یەک point سێ یەک پو یەک ملیۆن و 300 هەزار کەس بە ڕووداوی هاتوچۆ بەداخەوە. گیان لەدەسەیە کەواتە لە هەموو دەقەیەکا سەروو دوو کەس گیان لەدەسەیە لاوانەیە لەم ساتی کە ئێمە قسەمان تیا کردووە ئەگەر 20 دەقە بێت کەواتە نزیک 50 بۆ 60 کەس گیانی لەدەستداوە لەم ساتی کە ئێمە قسەمان تیا کردووە هیوادارم هەموو کەسەکان پابەند بن و ئێوەش ڕاگەیاندنەکان بتوانن کارێکی وا بکەن کە خەڵک زیاتر هۆشیار بێتەوە و بە هیوای سەلامەتی بۆ هەموو دەست و لایەک. چاوت دووبارە خۆش سپاس بێ. بۆ بەڕێزتان.